خوشک و برایانی ئازیز، چالاکوانانی هەڵوێست بەرز، لە کاتێکدا ئەمڕۆ 7 ساڵ بەسەر تیرۆرکردنی ڕۆژنامەنووس شەهید ولاد حوسێن تێپەڕ دەبێت، تا ئەم ساتە هیچ کەسێک لە تۆمەتباران و بکەرانی تیرۆرکردنی شەهید ولاد دەستگیر نەکراوە، بگرە دەستەڵاتی بنەماڵەی بارزانی کە خۆیان بکەر و ئەنجامدەری ئەم تاوانە قێزەوان بە بەرنامەی داڕێژراو پلانی تیرۆرکردنیان ئەنجامداوە بۆ ئەوەی لێکۆڵینەوەکانیش بێ ئەنجام بێت، هیچ بەڵگە و سەرەداوێک دەست دەکەوێت. دەستیان گرت بە سەرجەم بەڵگە و کامیرا و ڕێکارە ئەمنیەکان بۆ ئەوەی بکوژان و تاوانباران دەستگیر نەکرێت. بەڕێزان، لەم بۆنەیەدا پەیامێک بۆ بنەماڵەی بارزانی پارتی دەخەینە ڕوو، پێویستە باش گوێ لە داواکاریەکانمان بگرن و ڕێز لە ئیرادەی ئازادیخوازان بگرن. پێویستە بە زووترین کات شێروان شێروانی و گوهدار زێباری و قارەمان شوکر و سەرجەم زیندانیانی بادینان و ئازادیخوازان ئازاد بکرێت، ئەگەر نا پەنجەی پەشیمانی دادیان نادا. بەڕێزان، وەک دەبینن بنەماڵەی بارزانی خیانەتی نەتەوەییان گەیشتۆتە ئاستێک درۆنەکانی تورکیا لە ناوەڕاستی دەسەڵاتی پارتی بەرز دەبنەوە بۆ بۆردومانکردنی خەڵکی سڤیل و مەدەنی و بێتاوان. ئەمە یەکێکە لە دەست کێشکردنی و پێشکەشکردنی دیاری بە کوشتن و بە شەهیدکردنی ڕۆڵەکانی گەلەکەمان بە هێرشە درۆنەکانی دەوڵەتی تورکیا. بنەماڵەی بارزانی شەرعیەتیان بە خیانەت داوە، پاساو بۆ خیانەتەکانیان دەدۆزنەوە بۆ ئەوەی دەوڵەتی تورکیا هێرش بکاتە سەر خەڵکی مەدەنی هەرێمی کوردستان، خەڵک ئارامی لێ ببڕێ. بۆیە لە داهاتوودا هەڵوێستی بەرزمان دەبێ سەبارەت بە ئازادکردنی شێروان شێروانی و سەرجەم زیندانیانی بادینان و هەروەها بۆ درۆنەکانیش وەکو چۆن ئەندامانی ڕێکخراوی داکۆک بە هەڵوێستێکی بەرزەوە هەریەک لە ئەندامان سەدان نامەمان نارد بۆ ئەندام پەرلەمانەکانی دەوڵەتی بەریتانیا ئاگاداری بارودۆخی هەرێمی کوردستان و پێشێلکردنی مافەکانی مرۆڤمان لێکردنەوە.